ئەزیەتی مێ، ئەزیەتی مێ. کاک. لەسەر بۆ ئەی دەقێ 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 دەقێ. پێڵاو مێنە. کورە ئاخر نابێت چۆن بە پێی پەتی. بێنە. مەکە. تەواو. تەواو. ڕاست. ئەی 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 قازم. هێواش، هێواش. قازم بگرە. ئەی، پەلەم لێ مەکە بەکر پەلەم لێ مەکە. باشە کاکە دە باشە خوا چۆن گیرم خواردووە. هەڵی بڕن. بڕۆ دێش. مناڵ چی لێ کرد؟ پەلەی لێ مەکە. وا حافی نەخۆشمان پێ. هیلاک. دانە داینە داینە کاکە. دامنیشێنە کاکە پێم لێ دانیشە. مەکە. چیم لێ؟ شلیکە شلیکە دەی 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 دەمەکان ڕاکێشا. دەی ڕاکێشا. دەی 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 دەی. لەسەر خۆ بەکر بەرم نێ. نانە بەر نایە. دەی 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 برێک ڕاکێشا. دەی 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 دەی. ماڵێ بە قوڕێ. یەخەمبەرەکە تۆ کاک بکوشت. باو کەڕۆ. ماڵێ بە قوڕێ. ژانێ بردە ناو دڵمەوانێ بەکر. وەش کە قورسی. کاکە گیان. قورسی. ئەزیەتی بوو؟ ئەزیەتێ هەبوو؟ ئەرە وەڵا لە ئەخیر لەحزەکە دانیشتم خەریک بووم. خوا. کاکە گیان دەی ئەخواڵی تۆش. ئاخە مەعقولە من تاکەی لێرە بین ئێستا چیم لێ یەکەم؟ وەڵای تر ئێستا گەر ئەی تۆ حەزەکەی. نەوت پارک. ئێ باشە وتم پاک بەڵام قابل ئەم شەو لێرە بمینەوە ئای وەرە وەرە لەسەر دوو خانووە نەتوانی لە مەتر مڕەبعێکە ئیسراحەت بکەی بەو قاچەوە. یانی ئیشەڵڵا ئیسراحەت دەکەی ئەڕۆینەوە پەلە مەکە. تخوا بەکر تۆ ئاخر کەس بێ قسە بکە. ئەرێ ماڵێ بە قوڕ نەگیرێ تۆ چی و کرد لەو خەستەخانەیە؟ ئەم هەموو درۆیە چی بوو هەر ئابڕووم چوو. درۆی چی؟ من قوڕ لای قوتبە عوسمان من پیاوی درۆم. کورە قوتبەدی ڕانەوەستا بۆ عەمەلیاتەکەی بۆ کردم. قوتبەدی چییە؟ کورە دکتۆر قوتبەدی نەوەی کەوت لە قاچاغا ئیشم کردو چەند کەسم پەڕانۆتەوە. کورە بابە تۆ چیتە عەربەت بیر دەچێتەوە ماڵەوە لە کوایە؟ وەڵای خۆ ڕاستە. قاچاغچێتی چی؟ کورە بەکر تۆ بە جدی خەریکە ئەخلاقی کوڕەکانی منیش تێگەی. ئەرێ من بۆ ئەخلاقیاتی کوڕەکانی خۆ خۆیان بێ عەمەلن. وەڵا کاکە پیاو قسەیەکیش بۆ خوا بکا بەخوا مناڵەکانت تورێ نایەنن زۆر زۆر خراپن. ئاخر بەکریش زیاد لە حەد درۆکە عەیبە بابە عەیبە تەمەنی ئەوە نەماوە. عوسمان گیان من کەی درۆکەم ئەوە هەمووی سوعبەتە لەگە خەڵکیەکەم. پەیام. بەلێ. ئەو گەمژەیە ڕۆشت باش بوو. تەلەفونێ بۆ پورە ئاسیا بکە. پێی بڵێ بڵێ کلەکەمان لە ماڵ کاک حەسی بۆ داناون. زۆر باشە. وەڵاهی بەکر خەریکە لەم خزمایەتیە پەشیمان ئەبم بابە درۆ عەیبە بەسە بابە. تەلەفونە کاکە وابزانم. ئاخر تەمەنێکی هەیە ئەم درۆیە تەواو. پەیامە. ئەوە دەمزان لە کوێم لە چەتی و. پەیام. چۆنی پورە ئاسیا؟ چۆنی و باشی چی ئەوەی ئەوە لە کوێن بۆچی جوابی تەلەفون نایەنەوە؟ وەڵا پورە ئاسیا لەبەر باری ئەمنی شوێنەکە ناتوام ناوی شوێنەکە بڵێم. باری ئەمنی چیە؟ بەس ویستم شتێکت پێ بڵێم کلیلی درگاکەتمان لە ماڵەکەی بەرامبەرتان داناوە لە ماڵی کاک عاسی. عاسی دراوسێمان ئێ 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 باشە باش باش بزانە دوایی چیتان لی یەکەم باش باش کلیلەکانی لە ماڵی عاسی دراوسێمان داناوە سم با بڕۆینەوە. کاک عاسی لە ماڵی؟ لە ماڵەوەم. چۆنی ڕاحەکەم شکور چۆنی قوربان جازی کاکە بەکر چۆنی ئەحواڵێ؟ ئەو مناڵانەی ماڵە خەزورانم کلیلیان لێرە دانەناوە؟ نەوەڵا کەس داینەناوە. ئەی وتیان لێرە دامانناوە. نا بەخوا کەسم نەبینیوە کلیل بێنێ. باشە بە قوربان عەزیزتم خزمەتام بەخێر بەڵام یەک تەکلیفی کەم لە خزمەتام. ئەو سەگە لابەرە وەڵڵاهی گەڕەکەکە تەواو بێزار ئای بێ خەزابی وەڵڵاهی بەبێ سەگ ئیدارە ناکەین. ماشەڵا کە ئەخوێنێ ئەڵێ ئاواز ئەخوێنێ. کورە دەبڕ بەخوێنێ سەگ چۆن ئەخوێنێ. خوا بیزە بە کاکە بەکر گیان. عوسمان گیان بۆ دابەزیوی؟ ئەی کوا کلیلەکە وێ نابم بڕۆینەوە؟ کورە کلیلی چێڵە کەس کلیلی دانەناوە لێرە. ئەی پەیام وتی کلیلەکە لە ماڵی کاک عاسیە. ئەڵێ کەس دای نەناوە. توخوا مە ژیانە منی تیام وەرە لەسەر دوو ماڵە نەتوانی لە مەترێکا ئیسراحەت بکەی کاک هەستمەوە ماڵەکەی خۆم. کورە ماڵی خۆت هیچی کاکە ئیلیۆ دەریان نەکردی. با دەرم کەن بە کونە مەرگیە ژیم لەوە باشترە بمبەنەوە ماڵی خۆم هەقتان نابێ کاکە گیان چۆنە چی تۆ بۆ ئەوێ بمبەنەوە ماڵی خۆم شێتم مەکە. دە تۆ سەرکەوە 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 لای من سەرکەوە دەی قاچە بەرە ناوە دەی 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 هێواش هێواش وازی لێ بێنە وازی لێ بێنە ئاسیا قاچە دەرکە یاڵا دەی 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 ئەزیەتی مەیە یاڵا سەرکەوە دەی لاچۆ لاچۆ بەس سەرکەوە. تخوا مە ژیانە تخوا مە ژیانە. بڵێ چی کاکە گیان بڵێ چی بەدەست مناڵەکانتەوە. ئەلو پورە ئاسیا؟ چۆن ئێمە خۆمان کلیلەکەمان بردووە بۆ ئەوێ. یەک دەقە هەستی هەستی. ها بەڵێ. کلیلەکانی ماڵی پورە ئاسیا و بر بۆ ماڵی کاک عاسی تۆ. نەوەڵا دامە دەست بلا. بلا بلا. بلا. چیەوە ئەوە چیەوە دەنگە دەنگە؟ بزانم پورە ئاسیا چی ئەڵێ. چیەوە کلیلەکان چیە؟ کلیلەکانی ماڵی پورە ئاسیا و بر بۆ کوێ تۆ؟ کلیلەکان؟ ئا. وەڵا کلیلەکان بە منن. ئەی نەموت بیکە ماڵی کاک عاسی. ئاخر بە حەقی و قورعان خۆ ڕۆژە کە چووم ویستم کلیلەکان دانێم بەڵێ وای سەگی لەموو نەمێرا بچم. تخوا بلە بۆ قڵافەتەوە لە سەگە ترسیت؟ نەوەڵا مەسەلەکە ئەوە نییە ترسام بە قورعان سەگە کلیلەکان باشە بێدەنگ قسە مەکە. باشە. وەڵا ئەو گێژە کلیلەکانی لەگەڵ خۆیا هێناوە. ئێمە ئێمە. ئەی باشە ئێستا ئێمە چی بکەین چی بکەین چی بکەین چی بکەین توخوا. تخوا تۆ قسە مەکە.